ژەوەی کە هەرێمی کوردستان بە ڕەزامەندی بزوتنەوەی گۆڕان و یەکێتی و پارتی لە پەرلەمانی کوردستان ئابووری سربەخۆیان ڕاگەیان ئەو ئابووری سربەخۆیە بوو بە بڵێن مای نەکبەتی بۆ خەڵکی کوردستان لەبەرەوەی نەوتەکەیان هەرزان فرۆش کردووە کەس نازانە بە کێ فرۆشرێ ڕێژەکەی چەنە بە چ نرخێگە فرۆشرێ لەبەرەوە کوردستان ئەوەتە لە قەیرانێک و جێژاوێکی ئابووری زۆر توندایە بە دڵنیایەوە ئێمە وتمان حکوومەتی هەرێم بە حسابی خۆی بڕیاریە ئابووری سربەخۆ ڕاگەێنێ پەیوەندیەکانی لەگەڵ حکوومەتی عێراق بپچڕێنێ بەڵام بەعکسەوە خۆی هاوێشتە ناو باوەشی حکوومەتی تورکیا بە شێوەیەکی زۆر زەلیلانەتر و ڕەزیلانەتر لە حکوومەتی عێراقی چونکە هەموو مانگە نزیکە ملیارێ دۆلارمان لە حکوومەتی عێراقیەوە وەرەگەر حکوومەتی عێراقی و پارەی بڕی بەهۆی و ڕاگەاندنی و ئابووریە سربەخۆوە ئیتیفاقەیەکی 50 ساڵیان لەگەڵ تورکیا کردووە وەکو عەرزم کردی کەس نازانێ ئیتیفاقە لەسەر چه ئەساسیەکە پارەکە بۆ کوێ چێ ئایا ئەم داهاتی سەرزەوی و ژێرزەوی هەرێمی کوردستان بەرەو کوێ ڕوات ئەم داگیرکاریە ڕێژەیەکی بڵێن مێژوویەکی دێرینی هەیە تورکیا لەبەرەوەی لە جەنگی جیهانی دووەمە جەنگی جیهانی یەکەما دۆڕاو کاتە دەوڵەتی عوسمانی هەبوو ئیتیفاقەکەی لە بینی بەریتانیا و فەڕەنساوا بوو ئەو ناوچانەی کە بە هێزی سەربازی لە دەوڵەتی عوسمانی وەرگیراوەتەوە تورکیا ئەبێ وازی لێبێنێ بەڵام ویلایەتی مووسڵم هەبوو کاتەکە هەر باشووری هەرێمی کوردستان یەکگرتەوە ئەوە بەشەڕ لە دەوڵەتی عوسمانی وەرنەگیرا لە پاش شەڕ فەڕەنسا بڵێن بەریتانیا توانی داگیری بکە لەو کاتەوە تورکیا خەو بەوە بینێ ڕۆژە لە ڕۆژان ویلایەتی مووسڵ بگەڕێنێتەوە ژێردەستی خۆی ئێستاش ئەم حیزبانەیەمە لە بڵێن بێدەسەڵاتی خۆیان لە ڕەزیلی خۆیان لەوەی پشتیان کردوتە خەڵکەکەی خۆیان باوشیان بۆ بێگانە برو بۆ ماوەنەوەی خۆیان لەبەرەوە بۆ بە دەرفەتێکی باش بۆ تورکیا هەم سەرۆت و سامانی کوردستانی بردووە هەم لەو لایشەوە ئەوەتە لەشکرکێشی ئەکات بۆ ناو هەرێمی کوردستان بە ئارەزوی خۆی تەراتێنی تیاکە من وای ئەبینم ئەمە بڵێن ئیتیفاقەیەکی بڵێن ئەگەر نووسراویش نەبێت زمنی نێوان هاوپەیمان و تورکیا بێت بۆ داگیرکاری باشووری هەرێمی کوردستان بۆ پچڕانی لە حکوومەتی عێراقی بەنسبەت هەڵبتانی تورکیا بۆ سەر هەرێمی کوردستان ئەمە کارێکی باش نییە تێگەی هەموو کەس پێی ناخۆشە نەگەر بە تایبەتی بڵێن چینێک و دووچین ئەگەر تۆ ڕاستە بێ هەموو لایەنەکان ئەبێ یەکدەنگ بن یعنی قسە لەسەر مۆزا بکەن بۆەوەی نەک هەم تورکیا هەم ئێران هەم هیچ وڵاتێ نتوانێتەوە هەرێمی کوردستان داگیر بکە لەبەرەوەی هەرێمی کوردستانی ژۆک و هەموو شوێنەکانی تر کیانێکی تایبەتی خۆی هەیە و ینی ئینسان پێویستە هەڵوێسە بکە لەسەر ئەو بابەتانەی کەوا ڕات لە هەرێمی کوردستان و ئەبێ یەکدەنگ بن و یەک قسە بن بۆەوەی کەوا یعنی کەس نەتوانێت زەفەر بەرێ بە هەرێمی کوردستان و داگیری بکات و بۆ ئەوەی هەمووی باشتی و بە ڕێکپێکی و باشتەوای بژی دیبەوە هەیە بە پەیوەندی بۆ ڕێکەوتنانە هەیە کە ژێر بەژێر بوون و نە حکوومەتی هەرێم ڕێکەوتووە لەگەڵ تورکیا و لەگەڵ هەنێ شوێنی ترا هەموو پارە و داهات و بودجەکە بۆ چەند کەسانێکی تایبەتیە بنکەوە ئەم خەڵکە لە خێر و بێری هەرێمی کوردستان لەو ناوتە کە یەکسەنتی بۆ هەرێمی کوردستان نییە ئەگەر بۆ هەرێمی کوردستانیش بێت جزئێکی زۆر زۆر کەمی هەیە بۆ هەرێمی کوردستان باقیەکەی تری ئەوەنەی وڵاتانی دراوسە ئیسفادە دەکەن وابزانم خەڵکی هەرێمی کوردستان مستەفید نییە لە نەوتە 35 ساڵە تەمەنمە هیچ سوود و خێرێک منەدیوە لەم خاکە ئاترسم ڕۆژێ لە ڕۆژان کابرایەکی ئەوروپی ئێرانی تورکی بێت بڵێ کاکە تۆ ئایدی منی بۆچی ئایدی تۆم کاکە وڵات تۆمان کڕیوە لەم بەپرسانە یعنی ئیسا خۆم خۆم بە مڵکی خۆم نازانم بۆ یە فرۆشابم ئێستا تورکیا زیاتر سوودمەندترە بێت لە سروشتی لە سامانی سروشتی ئەم وڵاتە تا دانیشتوانی وڵاتەکە خاکی کوردستان فریە بۆ هەموو تارێکی بیانی فڕۆکەوانێک فریەیتر لەیەوە لە ئێران وەیە لێتەیە کەس نایەتە جووا و عێراقیش ناتوانێت بێتە جووا لەبەرەوەی ئێمە بەحساب سەربەخۆین هیچیش نین هیچ نین عێراقیش نەقسە لەسەرەکە لەولاوە تورکیایە بە هەوەسی خۆی وەشێنێ یعنی ئەمە بووینەتە بنکەیەکی مەشقی وڵاتانە دارەمان تیا تاقیەکەنەوە بە هەوەسی خۆیان یعنی کام موشک تۆ تازە دروستەکرێتێ لە خاکی ئەمە تاقیەکاتەوە بە تایبەتی تورکیا یعنی من ئەبێ حکوومەتی هەرێم هەڵوێستیە بێ بەرامبەرەوە کاکە خوێنی ئینسانی زۆرە تۆ خوێنی ئینسانێ بە هەدەر بدرێ لە وڵاتەکە تا و حکوومەتیش بێدەنگ بێ بانی دووبانی هەر هەمان تارە خۆی قەس بکاتەوە لە شوێنی خۆی ئەگەر بێدەنەوێ ئەگەر قسە نەکاو بێدەنگ بێ بێ هەڵوێستمان هەبێ بەرپرسەکان هەڵوێستیان هەبێ مەشغوڵی نەوت و هین نەبن و سعری نەوت و زێر تاقی بکەنەوە بە دوای ئەوە بگەڕێن ئەبێ هەڵوێستیە بێ کاکە تاکەی یعنی
تۆ سیرەکەی ئەمڕۆیەتی لەو شاخە بانیەتە ناو شار دووبانی ڕاتە پارێزگاکان تێتە لادیەکان وێرانەکە